خۆشەویستانم گەر دەتانەوێت ژوورەکەتان بکەنە گەلە ئەستێرە و هەسارەکان ببینن، ئێستا ئامێری GOV Galaxy Light Projector Pro لە ئاری گەیمینگ بەردەستە. جا ئەمە براندی GOV ە، براندە جیاوازەکانە، ناوازەکانە و تێک ناچێت. جگە لەوەش data show یەکی پرۆجێکتەری ناوازەیە. Speaker یشی هەیە بۆ گوێگرتن لە دەنگ و میوزیک، جگە لەوەش بە دەنگ کۆنترۆڵ دەکرێ، واتە دەتوانی بە Alexa یان Google Assistant یان وەکو Google Home مامەلە لەگەڵ بکەیت. بۆ ئەو کەسانەی PlayStation Five یان هەیە ئێستا دەتوانن شاشەیەکی portable واتە هەڵگیراو لەگەڵ PlayStation Five ەکە هەڵگرن. قەبارەی شاشەکە 15.6 ئینچە واتە لە قیاسی شاشەی گەورەی لاپتۆپە، HDR ە، شاشەکە 4K یە، 60 هێرتزە، بە شێوەی سەفاری دەتوانیت لەناو جانتایەک دایبنێی گەشتی پێ بکەیت بە ئارزووی خۆت شوێنەکەی بگوازیتەوە. جگە لەمەش دەتوانی SSD داخڵی بۆ PlayStation Five لە قەبارەی یەک تێرا تەنانەت 2 تا 4 تێرابایتیش لە ئاری گەیمینگ بەدەست بخەن، جا ئەمانە hard نین SSD M.2 ن، واتە دەستە ناو PlayStation Five ەکە تەنانەت خێراییان لە خێرایی SSD PlayStation خۆی خێراترە کە 7 گێگابایتە لە چرکەیەک. بێگومان ئەو SSD یانە لەلایەن PlayStation خۆیەوە پشتڕاست کراونەتەوە واتە فەرمین و ناوازەن. ئەمانە و زیاتر لە ئاری گەیمینگ دەتوانن بەدەست بخەن یان لە ئۆنڵاین لە ڕێگەی ئەوانەوە داوای بکەن، گەیاندنیان هەیە بۆ هەموو شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان. سوپاس بۆ ئاری گەیمینگ بۆ سپۆنسەری کردنی ئەم ئەڵقەی پرۆگرامی 01 ژیری. سڵاو ڕێز خۆشەویستیم gamer انی کوردستان، بەخێربێن بۆ ئەڵقەیەکی پڕ زانیاری Star Wars انی، GTA شەشانی، PlayStation و Xbox انی 01 ژیری. خۆم بە خۆشحاڵ دەزانم لە ئەڵقەی ژمارە 213، واتە 213 هەفتەیە لەسەر یەک پرۆگرامی 01 ژیریتان پێشکەش دەکەم. تکا دەکەم دوگمەی like، subscribe لەبیر نەکەن. با دەست پێ بکەین. گەورەترین ئەو یاریانەی کە لەم هەفتەیە بڵاوکرێنەوە، Star Wars Bounty Hunter یەکێکە لەو یاریانە. لە هەفتەی ڕابردوو باسم کرد کەوا بەهۆی ئەوەی ستودیۆی Aspyr دروستی دەکە ئەگەری هەیە ژمارەکانی زۆر زۆر باش نەبن و بێگومان ژمارەکانی زۆر زۆر باش نین. نمرەی یاریەکە 58 لە سەدی پێدراوە لە Metacritic لە بۆ PC، بەڵام نمرەی PlayStation 5ەکەی تۆزێ بەرزترە لە هەفتایەکانە. وەروە لەسەر Steam ی 176 کەس بەڕاستی review ی کردیە لەلایەن gamer انی، خەڵکەکی زۆر کەم کڕیتی بەڵام very positive یان پێیدایە. بێگومان یاریەکە دووبارە دروستکراوەی هەر یاریەکە بە ناوی Star Wars Bounty Hunter کە ماوەیەک بەر لە ئێستا پێم وابێت لە ڕێگەی PlayStation Plus ی Premium ەوە درایە gamer انی PlayStation Plus Premium کە یاریەکە پێشتر لەسەر PlayStation 1 یاخود PS بڵاوکرابایە. مهم یاریەکە ئێستا بەردەستە. هەروە یاریەکی نوێی سەرنجڕاکێشی جەماعەتی ئانەمێمان هەیە بە ناوی Frontier Hunter Asura's Wheel of Fortune. ئەو یاریە بە شێوەیەکی زۆر very positive لە Steam ی بڵاوکرایەوە کە جەماعەتی Steam و کۆمپیوتەری زۆر کەیفیان بەو یاریانە دێ بەهۆی ئەوەی کارەکتەرەکانیان تۆزەک سەرنجڕاکێشن. مهم لە Metacritic 70ی هەیە، لە very positive ە لەسەر Steam ی، بۆیە Steam کردە قیاس دەبەرەی gamer ان ڕاستەوخۆ دەنگ دەدەن دەزان ئەو یاریە بای چەندیە و زۆربەی کاتیش نمرەکانیان باشە. ڕاستە زۆر زۆر کەم و زیادی دەکەن بەڵام بەگشتی very positive. یاریە یاریی جیاوازی ئانەمەیە، مەسەلەن ئەم یاریە بە شێوەی side scroll ە، هەندێک style ی Metroidvania ی تێدایە و یاریی full action ە، سەرنجڕاکێشە. هەروەها expansion ێکی نوێ لە بۆ زنجیرە یاری The Sims ی بەناوبانگ Sims 4 بڵاوکرایە بە ناوی Lovestruck Expansion Pack کە mode ی خۆشەویستی زیاد دەکە، خۆشەویستی لە نێوان کارکتەرەکان دەتوانی وا بکەی خۆشەویستی نێوان دوو کەس چۆن بی، چیرۆکیان چی بەسەر بێ. ئیدی یاری Sims 4 ە، ئەگە Sims تان کردبی دەزان باسی دەکەم، کۆنترۆڵی ژیانی خەڵکی دەکەی و لێ ناگەڕێ و خەڵکانە باش بژین، خۆش بژین، زۆر زۆر خۆش بژین، ژیانی کۆمەڵایەتیان و هەڵسوکەوتیان و پەیوەندی خۆشەویستیان و دروستکردنی منداڵ و یاریی بەناوبانگە لە مێژە هەیە لەسەر Steam ی. ئەو یاریە mixed ە واتە تێکەڵە و لە Metacritic ش 73 هەیە. گەورەترین ئەو شتانەی کە لەم هەفتەیەش بڵاو دەکرێنەوە، یاری Helldivers 2 گەورەترین update ی خۆی و expansion ی خۆی بڵاو دەکاتەوە بە ناوی Escalation of Freedom. جا لە شەشی مانگی هەشت بڵاو دەکرێتەوە، ئەوڕۆ دوی مانگە، شەشی مانگ بڵاو دەکرێتەوە. Helldivers 2 کە بڵاو کرایەوە 400 بۆ 560 هەزار کەس یاریەکەی دەکرد، بەڵام ئێستا دابەزیە بۆ 15 هەزار کەس لەسەر Steam ی، لەسەر کۆمپیوتەری، لەسەر PlayStation پێم وابێ تۆزێ دابەزیە، پێویستی بە update و شتێکی نوێ هەیە. جا لەم expansion ە نوێیە map ی نوێی تێدایە، mode ی نوێی تێدایە، وەروە بێگومان enemy ینی دوژمنی جیاوازی تێدایە، swamp ی جیاوازی تێدا، location ی جیاواز تێدایە. وەروەها لە هەمووی مهمترەوەیە کە story ێکی نوێمان هەیە. چەندە یاریەکە تا ئۆنلاینە بەڵام story ێکی نوێمان هەیە بۆ ئەوەی ناوچەکان پاک بکرێتەوە. دەربارەی Game Pass یش لە 13ی مانگی هەشت یاری Mafia Definitive Edition دێتە سەر Xbox Game Pass ی. جا Mafia Definitive Edition زۆر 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 گرینگە بیکەن لەبەرەوەی gamer ی ڕاستەقینە و جۆرە یاریانە دەکە. بەڕاستی بەشیەکەی مافیایە remake کرایتەوە، یاریی زۆر زۆر ناوازەیە. مافیا Godfather وانت بینی حەز لە جۆرە مافیانە بی، so ئەو یاریە بکەن. تکایە. بێمە لای PlayStation Plus سێ یاری نوێمان هەیە لە بۆ مانگی هەشت تقریبا دویان زۆر زۆر باشە و سێمیشیان بەڕاستی زانیاریم لەسەری نییە. Star Wars The Skywalker Saga، The Five Nights at Freddy's لەگەڵ یاری Ender Lilies. Ender Lilies ئەو جۆرە یاریە کەوا زۆر شارەزای لەسەری نییە بەڵام هەندێکم لە ئۆنلاین سەیر کرد دەبینم کە gamer ێکی بە سەدان هەزاری هەیە ملیۆنی هەیە زۆر زۆر بەناوبانگە بەڵام من نەمکردووە بەڕاستی بەڵام ئەو دوو یاریەکەی دیکە بەڵێ کردوومە و Star Wars ەکە زۆر زۆر دڵخۆشم هاتە سە Plus ی چونکە پێشتر لە ڕێگەی Game Pass ی تاقیم کردەوە لەسەر Game Pass ی پێم وابی مایە نمایە نازان تەواوم نەکرد ئێستا chance ێکی دیکەیە دووبارە بیان کەمەوە شارەزایی لە Star Wars ی نیە ئەو یاری بکەین تقریبا زۆر شتەکان شارەزا دەبیت لەبەرەوەی ئەوە هەڵساوە هەر نۆ فیلمی Star Wars ی هێناوە بە شێوەی chapter chapter بە نۆ chapter تەواوی چیڕۆکە تێدەگەیەنی بە شێوەیەکی کۆمیدی و بە شێوەیەکی funny بەڕاستی gameplay ەکەی زۆر زۆر خۆشە Five Nights at Freddy's Security Breach ئەو یاریە کە پێم وابی دوو ساڵ پێش ئێستا بڵاو کرایەوە یاریی جیاوازی Five Nights at Freddy ە و ترسناک نییە بەقەدەر یاریەکانی دیکە بەڵام زۆر زۆر چێژی هەیە ئیدی لەسەر Plus ی لە بۆ خۆت دەبتە تۆ دەبێ خاوەنی ئەو یاریە و لە بۆ خۆت دەتوانی وەری بگری. Ender Lilies یارێکی side scroll ە Metroidvania یە قەشەنگ دیارە بەڕاستی زۆر زۆر وەکو ستایل گرافیک زۆر جوان دیارە بەس مهم هەر سێ یاری لە شەشی مانگی هەشت دەتوان لەسەر PlayStation Plus ی ئاسایی یاخود Essential download ی بکەن. Okay بینە لای گەورەترین هەواڵی ئەم هەفتەیەم ئەویش بابا PlayStation ەوە دەست پێ بکەم بەڕاستی چونکە شتێکی گەورە ڕوویدا لەم هەفتەیە ئەویشەوە بوو کەوا ستودیۆی Bungie پێماوی بێکجاری و بەرەو لە ناوچوون دەچین دەبێتە بەشێک لە ستودیۆیەکانی PlayStation چونکە ڕاستە PlayStation Bungie کڕی بەڵام Bungie هەوەکو خۆی مایەوە وەکو ستودیۆیەکی دەرەکی مایەوە تایبەت مایەوە جیاواز مایەوە بەڵام لەژێر چەتری سۆنی بوو بەڵام ئێستا وا بە جارێکی دەبتە ناو دەبێتە یەکێک لە ستودیۆکانی سۆنی لەبەر چیش لەبەرەوەی لەم هەفتەیە بە فەرمی ڕایانگەیاند کە زیاتر لە 220 دانە لە کۆمپانیاکەیان کەم دەکەنەوە واتە نزیکەی 17 لە سەدی workforce یان هێزی کارکردنیان کەم دەکەنەوە و 155 کەسیش لە ناو Bungie دەگوازرێنە ناو کۆمپانیای SIE واتە ناو کۆمپانیای سۆنی و PlayStation لەوێندە درێژە بە کارەکانیان دەدەن بەڵام بەداخەوە 220 کەسیش کارەکەیان لەدەست دەدا. جا بۆچی ئەمە ڕوویدا؟ بێگومان بۆ ئەوە ڕوویدا لەبەرەوەی Bungie کاتێک کەوا کێشەی دارایی هەبوو، موشکیلەی دارایی هەبوو لەگەڵ چونکە Bungie یەک یاری هەیە بەڕاستی ئەویش Destiny دووە ئەو یاریە live service ە بەردەوام پارە لەسەر دەکەن و gamer ان expansion و DLC ەکان دەکڕن بەو شێوەیە دەستە پێش بەڵام Bungie بیرۆکەی هەبوو بۆ دروستکردنی یاریەکی جیاواز بە ناوی Marathon کە خەونێکی کۆنی کۆمپانیای Bungie یە کاتێ لە دەستی مایکرۆسۆفتیش بنەوە خەونیان هەبوو یاری Marathon دروستکەن کە یاریی extraction shooter ە نەک یاریی PvE و Destiny دووبی extraction shooter واتە PvP و gamer بەرامبەر gamer نەک gamer بەرامبەر بە AI بەکە بەرامبەر بە کۆمپیوتەری so Bungie لەگەڵ سۆنی ڕێککەوتن کەوا Bungie لەلایەن سۆنیەوە بکڕدرێت بە بڕی 3.5 ملیار دلار بەڵام نەبێتە بەشێک لە ستودیۆکانی سۆنی Bungie وەکو خۆی بمێنێتەوە بەڵامی هاوکاری سۆنی بکە لە دروستکردنی live یاریەکان live service بەڵام سۆنی ئەو پارەی بەلاش نادا بێگومان سۆنی لە عەقدەکەی شتێکی نووسی بوو وتبی ئەگەر ئێوە داهاتتان گەیشتە ئەوەندە هەروەکو خۆتان دەمێننەوە لە ماوەی ئەوەندە ساڵە بەڵام ئەگەر داهاتتان نەگەیشتە ئەوەندە نەتانتوانی ئەوەندە پارەیە پەیا بکەن بێگومان سۆنی دێ سەرپەرشتی Bungie دەکا. Bungie ئەوە دووەم جاریتی کارمەند دەردەکا لەبەرئەوەی ناگاتە ئەو پلانەی کەوا سۆنی لە بۆی دانایە گەرنا سۆنی دەست بەسەر کۆمپانیایەکە دادەگری ناحەقیشی نیە سۆنی لەبەرچی لەبەرئەوەی سۆنی 3.5 ملیار دۆلار نزیکەی 4 ملیار دۆلاری دایتە تو لەبەرئەوەی موکافەئەشی کردن کاتێک کە کۆمپانیاکەیان کڕی موکافەئەشی دایە بەڵام وتی okay ئەمە دەستکاریت ناکەم تەداخول ناکەم بەڵام پێویستە پارە پەیدا بکەیت دوو ساڵە پارەیان پێ پەیدا نابی ناچارن خەڵک دەربکەن و لاخیری خەڵکیان دەرکرد و هەر گەڕانەوە ژێردەستی سۆنیش جا بێگومان گەورەترین کێشە لەناو Bungie پەرەپێدەرەکانیان نییە ئەو کەسانی نییە کەوا کار دەکەن بەڵکو بەڕێوبەرەکانی ناو کۆمپانیای Bungie نە تەنانەت لەم هەفتەیە IGN ڕایگەیاند کەوا بەڕێوبەری یاخود CEO ی کۆمپانیای Bungie بەڕێوبەری جێبەجێکاری کۆمپانیای Bungie تەنیا لە یەک دوو مانگی ڕابردوو 2.3 ملیۆن دۆلاری بە ئۆتۆمبیلی کلاسیک دایە لە بۆ خۆشی خۆی لەبەرئەوەی ئەوانە پارەیەکی خەیاڵی لە بۆ بەڕێوبەرەکان کۆ دەکرێنەوە بەڵام کارمەندەکان لە شتێکی لەو بابەتە کارەکانی خۆیان لەدەست دەدەن لەناو سۆنیش هەمان شتە لەناو ئێکس بۆکسیش هەمان شتە لەناو هەموو کۆمپانیاکان هەمان شتە ئەوە Bungie ش یەکێکی دیکەیە لەو کۆمپانیانەی کە لەم هەفتەیە تۆنێک کارمەندی خۆی دەرکرد جا Bungie لەگەڵ ئەوەی نیانەتوانی Marathon دروست بکەن و و هەموو هێز و توانای خۆشیان بەو هەموو کارمەندی هەیتیان کە 1400 کەس بوون پێشەوەی سۆنی بیان کڕی ئێستا نزیکن لە 880 کەس ئەوەندە کەسیان لێکەم کراوەتەوە بەوەندە کارمەندی هەیان بوو ئیشیان لەسەر Marathon ی دەکرد یاری نوێیەکەی خۆیان کە هێشتا بڵاویان نەکردەوە هەروەها یاری. بێگومان DLC لە بۆ یاری Destiny 2 کە دوایین update بڵاویان کردو The Final Shape بوو کە زۆر زۆر سەرکەوتوش بوو و یاریێکی دیکەشیان لە بەرەمێنان بوو واتە یاری سێمیشیان لە بەرەمێنان بوو کە یاریێکی ئەکشنی خەیاڵی زانستیان دێکی دیکە باسی دەکەم کەوا سۆنی بە یەکجاری ئەو یاری لە بژێر دەستی ئەوان دەرهینا هەر بە کارمەندەکانی Bungie ستودیۆیەکی نوێ پێ دروستکردن بۆ دروستکردنی ئەو یاریە. Bungie ڕاگەنراوێکی بڵاو کردەوە و سوپاسی کۆمپانیای سۆنی دەکە کەوا لەو حاڵەتە خراپانە زۆر هاوکاری کردینە تەنانەت وای کردووە سۆنی نەیویستووە 155 کەس کار لەدەست بدا هینایتە ناو کۆمپانیاکەی خۆی لەگەڵ ئەوەش ستودیۆیەکی نوێشی بۆ دروست کردوون بەڵام Bungie هەر خۆی 220 کەسشی هەر دەرکردێ. بێگومان خەتای سۆنی هەیە، خەتای مایکرۆسۆفتی هەیە، خەتای هەموو کۆمپانیاکان هەیە کاتێک کۆمپانیاکان دەکڕن، بەڵام خەتایە گەورەکە بێگومان لە بەڕێوەبەرەکانە. ئەم چەند جاری دیکەش باسم کردیە، بەڕێوەبەرەکانی ناو دنیای video game ملیۆنان دۆلاری کۆ دەکەنەوە لە بەڕێوەبەرەکانی EA لە بەڕێوەبەرەکانی مایکرۆسۆفت و ئەکس بۆکسە، لە بەڕێوەبەرەکانی کۆمپانیای سۆنیە. چەند هەرچەندە سۆنی تۆزێک باشتر بووە، بەڵام سۆنیش لەبیر نەکەین لە سەرەتای ئەمساڵ 900 هەلی کاری لە کۆمپانیاکەی کەم کردەوە و نەهێشت کە ئەوانیش بوونە قوربانی و جۆتان لە ستودیۆ ئینسۆمنیا خەڵکیان دەرکرد کە باشترین ستودیۆیە تاوەکو ئێستا لە مێژووی کۆمپانیای سۆنی. کۆمپانیاکان پارەیان دەوێت بەڵام پەرەپێدەرەکان ناتوان پارە پەیدا بکەن. مهم پێم ناخۆشە بەنجی وای لێبێ بەنجی دروستکەری یاری هەیڵۆیە لە بۆ مایکرۆسۆفتی، وەهەروەها بەنجی یەکێکە لەو کۆمپانیایانەی کە لەگەڵ ئاکتیڤیژنیش بووە بۆ دروستکردنی یاریەکانی کۆڵ ئۆف دیوتی و دروستکردنی دەستنی، ئێستاش لەگەڵ پلەیستەیشنە لە بۆ دروستکردنی live service. So بزانە داهاتوو چی ڕوودەدا. باسی ستودیۆ نوێیەکەش دەکەم. سۆنی 40 کارمەندی لەناو بەنجی کە دەرکرابوون هینایتیەوە لە بۆ دروستکردنی ستودیۆیەکی نوێ خەریکی دروستکردنی یاریەکی ئەکشنی خەیاڵی زانستینە لە بۆ پلەیستەیشن 5 بەڵام بزەبت نازانین یاریەکە چییە ستودیۆیەکە لە کوێیە ئەوە زۆر سەرەتایە معلوماتە بەڵام مهم لەگەڵ ئێستا ئەو ستودیۆی نوێیە ڕێک لەژێر چەتری PS ستودیۆیە پلەیستەیشن ستودیۆسی کار دەکەن واتە بەڕێوبەرەکەیان هێرمن هۆستە تەنانەت دەنگۆ هەیە دەڵێن هێرمن هۆست سەرۆکی ستودیۆکانی پلیستیشن وەروە سەرۆکی CEO کۆسی هاوسەرۆکی پلیستیشن بەگشتی ئێستا حالیان سەرۆکی کۆمپانیای بەنجیشە لە بەرەوەی بەنجی نەیتوانیەوە پارێ پەیدا بکە کە سۆنی چاوەڕوانی لی دەکرد لە عقدەکەیان بەس مهم ستودیۆی نوێیەکە نازانین ناوی چییە هێشتا نازانین تەنیا چل کەسێکە کە لە بەنجی دەرکرابوون سۆنی بۆ دۆزینەوەی هەلی کار لە ناو کۆمپانیایەکی خۆیان ستودیۆیەکی نوێ دروست کردیە کە بەگشتی لەوانەیە ببنە 70 بۆ 75 کەسێک لە ماوەی چەند هەفتەی داهاتوو مهم ئەو چل کەسە یاخود 75 کەسە خەریکی یاریشی تەواو نوێ دەبن کە پێشتر لەلایەن بەنجیەوە دروست دەکرا بەڵام ئێستا لەلایەن سۆنیەوە پارەی لە بۆ دابین دەکرێت و یاریەکە لە بەرەمێنان بەردەوام دەبی یاریی خەیاڵی زانستی ئەکشنی لە بۆ پلیستەیشن 5 بێگومان سەرەتای بەرەمێنانێتی باوەڕناکەمە یاریە زۆر کاری لەسەکرابی لەوانەیە هەر لە حاڵەتی دروستکردنی concept art و دروستکردنی کارکتەر و چیڕۆک بی بەس مهم لە داهاتوو زانیاری زیاتر لەسەر دەزانین. جەیسن شرایەر لەم هەفتەیە معلوماتێکی زۆر زۆر جوانی بڵاو کردەوە بەڕاستی دەڵێ چی؟ دەڵێ لە دەی یەکی 2022 کۆمپانیای تەیک تو زینگای کڕی بە 12 ملیار دۆلار بەڵام لە 15 یەکی 2024 واتە پە دوای دوو ساڵ بەڵام لە حەڤدەی چواری 2024 واتە دوای دوو ساڵ تەیک تو 600 کەسی دەرکرد لە هەژدەی یەکی 2022 ئێکس بۆکس ئاکتیڤیژنی بە 69 ملیار دۆلار کڕی، بەڵام کاتێک کە عەقدەکە کرا لە 15 یەکی 2024 واتە دوای دوو ساڵ ئێکس بۆکس و ئاکتیڤیژن 1900 کەسیان دەرکرد. لە یەکی دووی 2022 سۆنی بەنجی کڕی بە 3.6 ملیار دۆلار کە نزیکە لە 4 ملیار دۆلار بەهۆی مکافەئەکانەوە، لە دوای دوو ساڵ 31 هەفتی 2024 بەنجی زیاتر لە 220 کەسی دەرکرد. واتە کۆمپانیاکان کە ستودیۆکان دەکڕن بێگومان نەک ستودیۆ ببورن کۆمپانیاکان کە کۆمپانیا دەکڕن بێگومان کارمەند دەردەکرێت کڕینی ستودیۆ لە بۆ کڕینی talent ە بەهرەیە لە بۆ کڕینی ئەو کەسانەی کەوەرە ناو ستودیۆ کار دەکەن بەڵام کڕینی کۆمپانیا زیاتر لە بۆ IP ە لە بۆ ئەوەیە قازانجی ئەو کۆمپانیا بێت ببێتە قازانجی تو تاوەکو لە سەرە مانگ لە کۆتایی چارەک ژمارەکانی تۆ بە بەرزی و بە سەوزی نیشان بدرێن نەک هێڵێکی سوور و دابەزین بێت. یاری Ghost of Tsushima ئێستا وەکو یاریی influence و کاریگەر و ئیلهام بەخش بۆ یارییە گەورەکانی جیهانی کراوە دادەندرێ. بۆ نمونە لەم هەفتەیە لە مقابلەیەک گەیم دەرهێنەری یاری Star Wars Outlaws باسی گەورەترین یاری کرد کەوا کاریگەری هەبووە لە دروستکردنی یاری Star Wars Outlaws، ئەو یاریەش بێگومان Ghost of Tsushima یە. تەنانەت لە هەفتەکانی ڕابردوو یوبیسۆفت کاتێ دەرهێنەرێکی ناو یوبیسۆفت باسی یاری Assassin's Creed Shadows ی کرد، باسی یاری Ghost of Tsushima ی کرد کە لە ساڵی 2020 کە Ghost of Tsushima بڵاوکرایەوە بێگومان یاریی گەورە بوو و پێشوازێکی گەورەشی لێکرا، بەڵام. ئێستا زیاتر گرنگی ئەو یاریە لە ناو جیهانی video game زیاتر دەبینین کەوا چەند جیهانە کراوەکەی گێرانەوەی چیرۆکەکەی gameplay ەکەی لایەنی ساموڕایەکەی واروەها بێگومان لایەنی ئەوەی کە کارکتەری سەرەکی چیرۆکەی لە کوێ بۆ بەرەو کوێ دەڕوا و بێگومان دروستکردنی جیهانەکەی و گرافیکە سادەکەی کە زۆر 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 چێژ بەخشە بینینی لە هەمان کاتیشدا ئیلهام بەخشە. جا ئێستا کاریگەری Ghost of Tsushima دەبینین لەسەر video game بێگومان کاریگەری God of War مان زۆر بینیە کەوا لە 2010 کاتێک کامێرا هاتە سەرشانی کرەیتۆسی ئێستا 180 یاریە ئەکشنە سەرکێشیەکان یاخود action ی adventure کامێرا لەو شێوەی بەکاردێنن gameplay لەو شێوەی بەکاردێنن کاتێکەوە God of War هاتە Norse mythology ڕاستە پێشتر یاریمان هەبوو لە Norse mythology بەڵام Norse mythology بۆ جارێکی دیکە گەرم بووە. مەبەستەکەی من ئەوەیە کەوا دروستکردنی یاریە چیرۆکیەکان بە شێوەیەکی دروست وەکو Ghost of Tsushima یە وەکو Last of Us ە وەکو God of War ە کاریگەری گەورە لەسەر یاریەکانی دیکەش دروست دەکات. زانیارێکی بچووکمان هەیە لەسەر Until Dawn کە ئەمجارە لەسەر PlayStation 5 و PC بە شێوەی remake واتە دووبارە دروستکراوە گرافیکی نوێ بڵاو دەکرێتەوە. زانیاری نوێیەکەشمان Age rating ە واتە ESRB لە بۆ دانرایە واتە بۆ چ تەمەنێک گونجاوە یاریەکە بکرێ بێگومان بۆ سەروی 18 ساڵانە کە جێگەی surprise نییە بەڵام هەر کاتێکەوە age rating مان هەبوو پێوانەکردنی تەمەنمان هەبوو واتە یاریەکە لە بەربەری کۆتاییە خود ئامادەیە بڵاو بکرێتەوە هەرچەندە Until Dawn جارێ ماوێتی لە پاییزی ئەمساڵ بڵاو دەکرێتەوە لەسەر PlayStation 5 وەروە PC. ئەو شتەی لە ئینتەرنێت تەقیەوە لەم هەفتەیە خەڵکەکی زۆری دڵخۆش کرد کە ئەمنی زۆر دڵخۆش کرد ئەویش controller ێکی نوێی PlayStation 5 لەسەر شێوە و دیزایانی Astro Bot بە ناوی Astro Bot Limited Edition DualSense Wireless Controller. Pre-order ی ئەم controller ە ناوازەیە کە دوو چاوەکەی لەسەرە و شێوەی زۆر جوانە و لایەکانی شینە بەڕاستی ئەگەو بێتە کوردستان حەز دەکەم دانەیەک بەدەست بخەم چونکە زۆر زۆر قەشەنگە. و لەگەڵ ئەوەش Astro Bot ەکە مامێن کەسی هەیە کەیفی بە Astro Bot ی نیە کەس نیە باوەڕ ناکەم چێ هەیە ڕقی لە Astro Bot ی بێت چونکە ئەگەر یاریەکەت کردبی ها ئەگەر نەتکردبی تەبیعیە ڕقت لێ بتە برێ و یاریە منداڵانێ چییە بەڵام ئەگەر کردبت کە مامێن لە شەشی مانگی هەشت pre-order ی ئەو controller ە دەست پێ دەکا. Update ێکی نوێ لە بۆ PS Portal بڵاو کرایەوە ئێستا وا دەتوانین لە ڕێگەی public WiFi بۆ من چوتە دەرەوە چوتە کافتریاک شوێنێک دەتوانین ئینتەرنێتی 5G بەکار بهێنی کە پێشتر پێم سەیر بوو لە update ی ڕابردوو شتیان دانەنابوو کە عیبەکی گەورە بوو بەس مهم بەڕاستی من PlayStation Portal م تاقی کردەوە زۆر زۆر بەدڵم نەبوو لەبری پێویست بە ئینتەرنێتێکی زۆر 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 بەقوەتە بە بەردەوامیش ئینتەرنێتەکە دەبی ئینجا سوودی لێ وەردەگری بە تایبەتی دەبی لەسەر یەک WiFi بی کە ئەگەر لەسەر یەک WiFi بی یعنی کەمان لە ماڵێ بەخۆم بە PlayStation ەکە یاری دەکەم دەتوانین بە ئینتەرنێتی جیاواز بیکەی بەڵام زۆر خاوە و Latency زۆرە. بێمە لای هەواڵەکانی Xbox و سەرەتاش بە بە Microsoft ەوە دەست پێ بکەم کە لەم هەفتەیە داتای نوێ بڵاو کردەوە لەسەر چارێکی ڕابردوو واتە چارێکی چوارەمی 2024 مایکرۆسۆفت چونکە مایکرۆسۆفتی چارێگەکەی فەرقی هەیە لەگەڵ کۆمپانیا هەر کۆمپانیا بە شێوەیەکە ئێستا مهم لە چارێکی چوارەمی داهاتی مایکرۆسۆفتین کە لە چارێکی داهاتوو دەبتە چارێکی یەکەمی 2025 کە هەرچەندە ئەمە لە کۆتایی 2026 بەس مهم مایکرۆسۆفت وایە مهم ژمارەکان چیە ژمارەکان چیە مایکرۆسۆفت دەڵێ با باسی Xbox بکەین چونکە ئەوە لە بۆمە گرینگە زۆر داهاتی فرۆشی console ی Xbox 142 لە چاو چارەکی ڕابردوو دابەزیوە بەڵام بەڵام داهاتی gaming ی مایکرۆسۆفت 44 بەرز بۆتەوە کە یەکجار یەکجار سەرنجڕاکێشە تەمشایەکی ئەو شتەی بکەن وەروەها داهاتی فرۆشی یاری وەروە service 61 لە سەدی بەرز بۆتەوە بەڵام بەگشتی فرۆشی console 42 لە سەد دابەزیوە وەورا ویندۆز 4 لە سەد بەرز بۆتەوە و فرۆشی ئامێرەکانی وەکو ویندۆزە و ئەک لاپتۆپ ە و ئەو شتە بێمانایانەی مایکرۆسۆفتی 11 لە سەد بەرز بووتەوە مهم لایەنە تقریبا وەکو چارەکەکانی دیکەی ڕابردوو تەنیا پێم وابێت چارەکی دووەمی ئەم ساڵ تۆزێک بەرز بوونەوەمان بەخۆ بینی یان سەری ساڵی ڕابردوو تۆزێک بەرز بوونەوەمان بینی لە بۆ hardware ی Xbox ی بەڵام بەگشتی فرۆشی console ی Xbox لە دابەزینە تەنانەت ئێستا حاڵەتەکە ئەوەندە خراپە لە بۆ console ی Xbox وەکو فرۆشی نوێ دەڵێم نەک دەستی دوو ئەوانە وەکو فرۆشی نوێ بە شێوەی خراپە ناگاتەوە Xbox One ی کە Xbox One زۆر خراپتر بوو لە Xbox 360 360 دارەمی باشتر بوو لە بۆ Xbox ی لایەنێکی دیکەی سەیرکەین مایکرۆسۆفت دەڵێ ئێمە زیاتر لە 550 ملیۆن gamer مان هەیە. نیو ملیار gamer یان هەیە بەڵام ئەو نیو ملیار gamer ە چیە کە مایکرۆسۆفت یاخود سەرۆکی مایکرۆسۆفت باسی دەکات مەبەستی هەموو کەسانێک کە ماینکرافت دەکەن لەسەر پلەیستەیشنی لەسەر ئێکس بۆکسی لەسەر PC لەسەر مۆبایلی لەسەر ئایپادی لەسەر تابلێتی لەسەر ئامێرەک باسی هەموو ئەو gamer ان دەکە کە یاریەکانی ئاکتیڤیژن دەکەن لە هەموو ئامێرەکان مەبەستی مایکرۆسۆفتی ئێستا تەماشا چۆن سەیری دەکات دەڵێن 550 ملیۆن gamer مان هەیە یاریەکانی مە یان service ی مە بەکاربینی مەبەستی ئەوەیە مایکرۆسۆفت کە یاریەک بڵاو دەکاتەوە brand ی مایکرۆسۆفتی لەسەر بی بەلایەوە گرنگ نییە لەسەر ئێکس بۆکسی. دەیکا، لەسەر PlayStation ی دەیکا، لەسەر هەر شوێن دەیکا. کە بە وێنەی گەورەکە سەیری بکەین بێگومان قازانجی گەورەی لە بۆ Microsoft، بەڵام بە وێنەی بچووکەکە سەیری بکەین قازان زەرەرێکی گەورەی لە بۆ Xbox. لۆ نمونە ئەگەر Microsoft پێی وابی gamer ێکی PlayStation، gamer ێکی PlayStation ی Minecraft gamer ی Xbox ە هەڵەیەکی گەورە دەکەوە، هەڵەکەشیەوە دیارە فرۆشی hardware ی Xbox لە دابەزین. باوەڕ ناکەم لە نەوەی داهاتووی Xbox دیسک هەر بمینێ بەیەکجاری و باوەڕیش ناکەم لە پاش نەوەی داهاتوو یان دوو نەوەی دیکە بۆ منە PlayStation 6 نا PlayStation 7 hardware ی Xbox هەر بمینێ، چونکە Microsoft دۆدای پارە دەکەی، پارەکەش دەچوێ فرۆشتنی یاری لە هەموو شوێنێک کە ناحەقیان نییە، فرۆشتنی service لە هەموو شوێنێک کە ناحەقیان نییە. ئەوانە کۆمپانیایەکی hardware نین، Microsoft کۆمپانیایەکی software ە، کاری وان دروستکردنی Windows ە، فەلسفەی وان بڵاوکردنەوەی software ە، پرۆگرامە، بەرنمەیە و بێگومان یاریشە. تەنانەت لە زاری خۆیانەوە بەڕێوبەرێکی marketing ی Xbox لەم لە هەفتەی ڕابردوو ڕایگەیاند کەوا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، لە ئەوروپا و تەنانەت لە ئەمریکاش Microsoft بەقەت PlayStation marketing ناکە، تەنانەت پارەیان بۆ دابین ناکە بۆ ئەوەی ڕیکلام بۆ شتەکانی خۆیان بکەن. تەنانەت دەڵێت لە ئەوروپا و Middle East، لە ئەوروپا و ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەفریقیا کە ئێمە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستین دڵخۆشین بە هەر نەوعێکی باسمان بکرێ مهم لەو سێ شوێنە، لەو سێ قاڕەیە، لەو سێ شوێنە، هەر شوێنێکە ناوی لێدەنێی، دەڵێ دۆلارێکی دوو دۆلاریان بۆ تەرخان ناکەن کەوا ڕکلام لە بۆ Xbox بکەن، کەوا Microsoft خاوەنی پڕداهاترین کۆمپانیایە بارێ لە هەموو جیهان، خاوەنی 3 تریلیۆن دۆلار. کۆمپانیاش تریلیۆن دۆلاری نەتوانێ نات نایکە، نەتوانێ هەر شتێکە ناوی لێدەنێی پارە دابین ناکە لە بۆ کۆمپانیاکەی خۆی تاوەکو marketing بۆ ئامێرەکانی خۆی بکە لەو شوێنانە زیاتر بفرۆشێ. ئەمە بەراش ئەم بە خۆڕای ڕکلام Microsoft ی دەکەم بە بەردەوامی و حەقە پارەی بدەنە من. بەڕاستی مەبەستەکەی من چییە؟ ئەوان خۆیان دەڵێن، ئەو بەڕێوبەرە دەڵێ PlayStation لە ڕێگەی marketing ەوە لە بۆ PlayStation 5 توانی ڕۆژهەڵاتی ناوەڕاست داگیر بکە، توانی ئەفریقیا داگیر بکە، توانی ئەوروپا داگیر بکە، بە تایبەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە وڵاتە عەرەبیەکان، تەنانەت بە عێراقیشەوە. هەرچەندە عێراق هەر بەردەست نییە PlayStation، بەڵام لەبەرەوەی ڕکلامێکی گەورە لە دوبای کرد، بینیمان کاتێ لە بورج خەلیفە ڕکلامە گەورەکە پیشاندرا، ئیدی بە هەموو دنیای وت PlayStation لێرە وجودی هەیە. و ئەفریقیاش بێگومان PlayStation بە نرخێکی زۆر زۆر هەرزان لە ئەفریقیا بەردەستی دەخەم، marketing ێکی گەورە دەکەم، ڕێگە نادا کەسی دیکە لەوێ marketing بکە کە عەقڵاتیە لە بۆ PlayStation ی. و بێگومان ئەوروپاشی لە ڕێگەی football ەوە داگیر کردیە کە سەیری تۆپانێ بکەی، سەیری یاریەکانی ریال دەکەی، بەرشلۆنە دەکەی، مانستی دەکەی، هەر خولێک دەکەی زۆربەی کاستان 99 لۆگۆی PlayStation 5، لۆگۆی PlayStation، لۆگۆی PlayStation بەگشتی، فرۆشی یاریەکان God of War لە ناو یاری دەبینی، لە ناو یاریگا دەبینی، ئەوەش marketing ێکی گەورەیە. جا لەبەرەوەی Xbox ئەو شتانە ناکە، حاڵەکە بەو شێوازێ. خۆشەویستانم، بە یەکجاری فرۆشگای ئەلکترۆنی Xbox 360 ئیدی داخرا، هەرچەندە ساڵێکە Microsoft وتی دایدەخەین، واتە لێک ڕانەبوو، ساڵێکە ڕایگەیاند کەوا وتی دایدەخەم. مهم ئیدی لە هەفتەی ڕابردوو بەیەکجاری داخرا، 29 مانگی حەفت بەیەکجاری داخرا. ئێستا ناتوانانی یاریەکان بکڕی، بەڵام توانی یاریەکان download بکەی هەر یاریەکەوە کڕیوتە و بۆ ئەوەی یاریەکانی دیکەش بکەی پێویستە بێگومان بە دیسک یاریەکان بکەیت تاوەکو کار بکە. مهم زۆر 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 surprise نابین ئەگەر دابخرێت لە بەرەوەی X هەرچەندە سەرکەوتترین console ی Microsoft و Xbox ە، بەڵام زۆربەی بەشێکی زۆری ئەو یاریانەی Xbox 360 ئێستا لە ڕێگەی backward compatibility لەسەر بۆ نمونە Xbox Series و Xbox One بەردەستە، هەرچەندە هەمووی نا بەڵام بەشێکی زۆری بەردەستە، پێچەوانەی PlayStation 3 کەم فرۆشگایەکەی هێشتا بەردەستە و ئۆنلاینە. من ماوەکانی دیکە یاریەکانی God of War م کڕی و هەرم ڕۆژ تاقیم کردەوە، بەڵێ ئیش دەکات، توان یاری بکڕی، بەڵام کێشەکەی فرۆشگای PlayStation 3 ئەوەیە کەوا زۆر زۆر خاوە، download کردنی یاری کارەساتە، با سێ چار ڕۆژ یاریک download دەبی هەرچەندە خەتەکە چەند سەریعیش بی، بەڵام هەر فرۆشگایەکە خۆی خاوە. و هۆکاری دانەخرانیشی ئەوەیە کەوا Sony جارێک ویستی دایخە، بەڵام خەڵکە زۆر وتیان نابی دایخێن لەبەر چە لەبەرەوەی 99% ئەو یاریانی لەسەر PlayStation 3 بەردەستن، نەگوازراینەوە سەر PlayStation 4 و PlayStation 5، هەر بەردەست نین مەگەر remaster و remake کرابن، ئەگەنا هەر کار ناکەن وەکو Xbox 360 نیە. مهم bye bye Xbox 360. Microsoft ڕاگەیاند کەوا بەشداری لە Gamescom ی 2024 دەکا و بەشێ لەو یاریانەی کە لێستا واشایان کردیە یاری Age of Mythology Retold، Ara History Untold، Diablo 4 Vessel of Hatred، Fallout 76، Milepost Zero، The Elder Scrolls Online Gold Road لەگەڵ Towerborne ئەو یاریانە عەڕز دەکەن لە Gamescom ی ئەمساڵ و دەڵێت چەند surprise ێکی تێدایە. So چاوەڕێ دەبین بزانین لە 21 لە بۆ 23 ئەو مانگەی مانگی هەشت. چ دەبینین. و یاری Valorant لەم هەفتەیە بە شێوەیەکی تاقیکاری open beta لەسەر Xbox ەکان بەردەستە، دەتوانن ئێستا تاقیکەنەوە بزانن چۆنە چۆن نییە، بۆچوونی خۆشتان بنووسن. و لە بیر نەکەم Microsoft controller ێکی زۆر جوانی بێڕەنگی Xbox ی بڵاو دەکاتەوە کە بەڕاستی زۆر زۆر جوانە بە ناوی Cypher Special Edition controller ە. بێگومان ئەوەندە ڕیکلامەی لە بۆ controller ی Xbox ی دەکرێ، ئەوەندە ڕیکلامە لە بۆ console ی Xbox ی کرابا وەزعەکە زۆر زۆر باشتر دەبێت، بەس ئەو controller زۆر جوانە بێگومان. و ستودیۆی Playground Games ئێستا ستودیۆیەکی دیکەیان کردەوە، ستودیۆی سێیەمی خۆیان کردەوە لە بریتانیاینا، کەوا ئەوانیش هەر کار لەسەر Fable ی دەکەن جارێ، بەڵام دواتر لەوانەیە کار لەسەر شتێکی دیکە بکەن، یاریی دیکە بکەن. بەس مهم ئەم ستودیۆیە ستودیۆی سێیەمی Playground Games ە کە سەرکەوتووترین ستودیۆی Xbox ن تاوەکو ئێستا کە لە Xbox دروست کرابن و یاریانە بۆ Xbox. Playground Games ئێستا خەریکی یاری Fable ن و پێشتریش یاری بێگومان یاری بەناوبانگەکانی Forza یان دروست دەکرد. Discord ئێستا لە ناو Xbox بەردەستە، ناو Xbox dashboard بەردەستە، تەنانەت دەتوانرێت لە ناو ئەو Discord ەی بەخشی ڕاستەوخۆی console ی gamer انی ببینی. بۆ نمونە گەر gamer ێک هاوڕێیەکت خەریکی یاریەکە، تۆ دەتوانی بە کلیکێک ئیعازێکی پێ بدەی یاخۆ ڕێگە پێدانێکی لێ بگری، دەتوانی سەیری پەخشی ڕاستەوخۆی console ەکەی بکەی بزانی ئەو چۆن یاری دەکە یان چی دەکە چی ناکە شتانە، کە شتێکی زۆر زۆر باش و سەرنجڕاکێشە. Okay بێمە لای هەواڵی یاریەکان و بابینە لای GTA 6. سێ بابەتی سەرەکی هەیە کە باسی کەم. یەکەمیان بە باسی ئەو وێنەیە بکەم کەوا لە trailer ە نوێیەکەی GTA Online بڵاو کرایەوە، خەڵکێکی زۆر دەڵێن ئیدی Rockstar ڕایگەیاندووە کەوا trailer ی دووەمی GTA Online لە ڕێگەی ئەو وێنەیەوە بەروارەکەی ئاشکرا کردیان کەوا لەسەر ماتۆڕێکی pizza delivery ە. So لەسەر ماتۆڕی pizza delivery ە گە سەیری ڕقەمەکەی بکەین لە لایەکی نووسرای Octo واتە ئۆکتۆبەر، لە خوارێشتان ژمارەیەک شتێک نووسرا، واتە لە مانگی دەم. مەبەستەکە وایە لە مانگی دەم یاخود چواری دەم Rockstar trailer ی دووەمی GTA 6 بڵاو کاتەوە. ئەوە لە زۆر وبسایت کرا، زۆر شوێنی جیاواز باس کرا. بێگومان پێشتر Rockstar کاری وای کردووە و بە شێوەیەکی ناڕاستەوخۆ قسەی لەگەڵ بینەران و gamer انی خۆی کردووە، بەڵام ئەمەیان وایە نازان بەس تازاوەی لێ پێمابی trailer ی دووەمی GTA 6 لەم مانگانە بڵاو ناکرێتەوە، دەستە مانگی 9 دە و 11 12 ئەم ساڵ. حەقسەک لەسەر GTA 6 کێشەیەکمان هەیە، کێشەکەشمان ئەوەیە کەوا GTA 6 لەگەڵ PlayStation 4 یاخود GTA 6 و کێشەی PlayStation 4. ئەم راپۆرتە زۆر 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 خوێندنەوەیەکی زۆر زۆر باش بوو لە بۆ من و هیوادارم ئێوەش ئەگەر حەزتان لە خوێندنەوەیە بڕۆنە وێبسایتی gamesindustry.biz. کەسێکمان هەیە بە ناوی کریستفەر درینک کە ڕۆژنامەنووسێکی زۆر زۆر ناوازەیە و خاوەنی وێبسایتەیە، مەقالەیەکی زۆر جوان و زۆر پڕ معلوماتی نووسی لەسەر ئەوەی کەوا PlayStation 4 گەورەترین کێشەیە لە بۆ GTA 6. مەبەستشی چییە لەو قسەیە و لەو مەقالەیە؟ سۆنی لە چەند مانگی ڕابردوو بە فەرمی ڕایگەیاند کەوا 50 لە سەدی gamer انی PlayStation بە گشتی هێشتا لەسەر PlayStation 4 نهاتونە سەر PlayStation 5. جا لەو 50 لە سەدە گەورەترین یاری کە لەو 50 لە سەدە دەکرێ یاری GTA Online ە، نەک GTA 5 بەڵکو GTA Online ە. هێشتا گەورەترین پلاتفۆرم نەبوو یاری GTA Online هێشتا PlayStation 4، تەنانەت PC بەقەت PlayStation 4 gamer ی GTA Online هی نییە. جا ئەو gamer انە دەستبەرداری PlayStation 4 نەبوون تاوەکو لەوانەیە PlayStation تاوەکو لەوانەیە GTA 6 بێ. بەڵام ئایا کاتێک کە GTA 6 دێ ئەو gamer انە PlayStation 4 ەکانیان دەفرۆشن و دێنە سەر PlayStation 5؟ ئەو وەڵامەکەیە، چونکە ساڵی یەکەم یاری GTA 6 بێگومان mode ی online ەکەی بۆ بەردەست نابی، ساڵی داهاتوو لە بۆی بڵاو دەکرێتەوە و بێگومان سەرتاشە. واتە Rockstar دەبێ قەناعەت بە gamer انی PlayStation 4 بهێنێ بەشەکی زۆریان تاوەکو PlayStation 5 بکڕن یان Xbox Series بکڕن تاوەکو GTA 6 تاقی بکەنەوە، کە شتێکی زۆر زۆر سەرنجڕاکێشە بیری لێ بکەیتەوە هێشتا 50 لە سەدی gamer انی PlayStation لەسەر PlayStation 4 ن، گەرچی نزیکەی 50 ملیۆن دانە PlayStation 5 فرۆشراوە تاوەکو ئێستا، بەڵام gamer انی PlayStation 4 هێشتا زۆر زۆر ماون و بێگومان لە کوردستان یەکجار یەکجار زۆرن. بەڵام لەم هەفتەیە شتێکی دیکە هەبوو، وێبسایتی بەناوبانگ و هەرە YouTuber ی بەناوبانگ Digital Foundry ماوەیەک بەر ئێستا قسەیەکی کرد، بەڵام ئێستا کاردانەوەکەی لە ئۆنلاین دروست بوو، چونکە وێبسایتی Reddit بڵاو کرایەوە. ئەویشەوە بوو کە پێشبینیوان ئەوەیەکەوە یاری GTA 6 لەسەر Xbox Series S 720 بی وەکو quality لە 30 frame. لەبەر سێ قسەشیان کرد، لەبەرەوەی دەڵێن Rockstar ئەو trailer ی کە بڵاوی کردەوە trailer ەکە 4K تەواو نییە بەڵکو dynamic resolution ە. پێشبینی وانەوەیە کەوا لەسەر PlayStation 5 engine ی PlayStation engine ی یاریەکە لەسەر quality PlayStation 5 دروست کرابی کە دادەبەزی لە بۆ 1080 بۆ 2K، واتە 4K ڕاستەقینە نییە لەبەرەوەی in engine ە. ڤیدیۆیەکە in-engine ەوە cinematic نییە تەنیا لەناو چەند asset ێکی ناو یاریەکە دروست کراوە. جا Digital Foundry دەڵێ ئەگەر بەپێی ئەو quality ە بڕیار بدەین بێگومان یاری GTA لەسەر Xbox Series S ی ناگاتەوە quality، لە بەرەوەی Xbox Series S 4 teraflop ە نەک 10 teraflop ی PlayStation 5 و نەک 12 teraflop ی Xbox Series X. So پێشبینی وانەوەیەکەوە یاریەکە بە quality 720 لە 30 frame لەسەر Xbox Series S ی کار بکە. gamer ان لە online comment یان زۆر نووسی، وتیان پێویست ناکە هەر یاریەکە لەسەر Xbox Series S ی هە بڵاو بکرێتەوە، عیبەیەکی گەورەیە لەوە Microsoft ئەو کارەی کردیە. تەنانەت هەندێک دەنووسن پێویست ناکە GTA 6 لەسەر Series S ی هەر بڵاو بکرێتەوە، لە بەرەوەی حیاچوونە لە بەو یاریە کە بە 720 یاری بکەی لە ساڵی 2025. بینە پێشاتە لە ساڵی 2025 بە quality 720 یاری بکەی لەسەر console ێکی نوێ وەکو Xbox Series S و یاریێکی تەواو نوێی GTA 6. So دەمێن بۆ چونی ئێوە وەگرم، ئەوە پێشبینیە، بێگومان پێشبینی Digital Foundry ە، بەڵام ئایا پێتان وایە Rockstar کارێکی نوێ دەبینتەوە، فرتفێڵک دەبینتەوە بۆ ئەوە یاریەکە باشتری لەسەر Xbox Series، یان پێتان وایە ئێوەش 720؟ چونکە 190 یاریەکان ئێستا 1080، یعنی 720 بۆ 1080 بە دەگمەن دەگەنە 2K، بەڵام GTA 6 بێگومان زیاتر دێتە خوارە. بێمە لای EA Sports FC 25. لەم هەفتەیە EA Sports trailer ێکی نوێ بڵاو کردەوە لە بۆ یاری FC 25، لە باسی mode ە نوێیەکەی کرد بە ناوی Rush. Rush تقریبا هەر Volta یە، بەڵام مەدانەکە و مەلعبەکە گۆڕدرا. ئێستا یاریگایەکەمان یاریگای ئاسایی 11 بەرامبەر 11، گەتە یاریگای kickoff ە، یاریگای ئاسایی، بەڵام قەبارەیان بچوک تۆزێک بچووکتر کردەوە، واتە بەقەدەر Volta ی بچوک نییە، بەڵام بەقەدەر 11 بەرامبەر 11 گەورە نییە. Offside هەرمایە، پێنج یاریزان بەرامبەر پێنج یاریزان یاری دەکەن. Offside ەکە بە شێوەیەکی سەرنجڕاکێش دەندرێت، تۆزێک چۆن دەڵێ بچووکتر کرایتەوە ساعەکە. و لەگەڵ ئەوەش کارتی سوور نییە، لە بەری پێنج یاریزان یاری دەکەن، کارتی شینیان داناوە کە کارتی شینیش دەدرێ تۆ خولەکێک دەچیتە دەرەوە، بەڵام ئەگەر بێت و کەسی بەرامبەر گۆڵ بکە ئەو خولەکە سریعتر دێتە خوارە دێوە ناو یاریگە. و mode ی Rush لە Club Rush ی لە club ی بەردەستە، لە career mode ی manager ەکەی بەردەستەوە، بێگومان لە online یش Ultimate Team یش بەردەستە و دەتوانی تەنیا لە بێگومان لە Ultimate ی دەتوانی کۆنترۆل یەک یاریزان بکەی و gamer ی دیکەت لەگەڵ بی، بەڵام لە mode ەکانی دیکە کۆنترۆلی هەموو یاریزانەکان دەکەی. و پەناڵتیشمان نییە وەکو پەناڵتی، بەڵکو golden goal مان هەیە گە یاریەکە تەعادل بی. و ئەگە پەناڵتیش لە بۆ بگیری هەر پەناڵتی لێ نادەی، بەڵکو بە تۆپەوە لە بۆ گۆڵچی دەجی، گۆڵچی دەتوانێت بجوڵێ و بە ڕۆیشتنەوە دەتوانانی شوت بکەی، شتێکی لەو بابەتەیە. و سەرەتای دەستپێکیشەکەشی بە ناوی Race to Bowl ە، کەوا تۆپەکە لە شوێنێک دێتن، یاریزانەکان دەبێت هجوم کەن بۆ ناوەڕاستی یاریگە تاوەکو تۆپەکە وەربگرن. پێم وایە بەڕاستی پێم وایە شتێکی سەرنجڕاکێشە، تۆزە قەبارەکەی بچووکتر کرایتەوە، سەرنجڕاکێشە، بەڵام پێم وایە زیاتر ئەو یاریە هەفت خولەکیە کە زیاتر مەسەلەی حەرەکە و ئەو شتانەیە. پێم وایە زیاتر مەسەلەی حەرەکە دەبی و کەسانی کە gamer ی حەرەکەن زیاتر سوود و تام چێژی لێ وەردەگرن. میم دەبێن بۆچونیەوە بگرن، پێتان وایە ئەو شتە هەر Volta یان شتێکی نوێ سەرنجڕاکێشە؟ لە comment بۆچونی خۆتان بنووسن. Trailer ێکی نوێمان هەیە لە بۆ یاری UFL کە دەیەوێت ڕکابەری FC بکە لەگەڵ یاریەکەی دیکەی Konami کە ناوەکەش نەبینمە، eFootball ی بکە و بە شێوەی بێتا بۆ ماوەیەکی دیکە بەردەست دەبیتن تاوەکو لە دوی مانگەوە پێمان بی تاوەکو چواری مانگ بە شێوەی beta لەسەر PlayStation و Xbox بەردەست دەبێت، لە بۆ خۆتان تاقیکەنەوە کە بزان ئەو یاریە جیاوازەکەی چیە لەگەڵ فیفا ئەوانە. Okay، بێمە لای Harry Potter، یاری نوێیەکەی Harry Potter بە ناوی Quidditch Champion کە یاریی multiplayer ی online ە، بڕیارە لە 3 مانگی 9 بەردەست بی. واروا trailer ێکی نوێشمان هەیە لە بۆ یاریەکەی کەوا gameplay یاریەکە نیشان دەکە. بەڕاستی gameplay ەکەی جوانە، تۆزە گرافیکەکەی لەوانەیە بڵێن ئە okay زۆر نا، بەڵام gameplay ەکەی خۆش دیارە، جوان دیارە و لە مانگی 9 بڵاو دەبێتەوە. بۆ gamer انی PlayStation Plus یان هەیە، بە خۆڕایی توان وەری بگرن. 20 خولەکێک لە یاری Star Wars Outlaws بڵاو کرایەوە کە تۆزێک سەرنجڕاکێش بوو، هەندە شتی جوانمان لێبینی. ئەوەی سەرنجڕاکێشەمە ئەوەیەکەوە ئەو یاریە بە یاریەکانی پێشووی Ubisoft ناچی، بۆ نمونە یاریەکی Far Cry نییە کە بەرگێکی نوێی پێوەبی، بەڵکو یاریشی جیاوازە، لە ڕووی gameplay جیاوازە، لە ڕووی میکانیکەوە جیاوازە، لە ڕووی جیهانەکەەوە جیاوازە کە زۆر لە مێژە یاریی جیاوازی Ubisoft شم نەکردیە. وە بێگومان چیرۆکی Star Wars Outlaws سەرنجڕاکێشە. So لە کۆتایی یەو مانگە 100% یاریەکە تاقی دەکەمەوە. Update ێکی نوێ لە بۆ یاری Elden Ring ئێستا بەردەستە کە یاریەکە تۆزێک ئاسانتر دەکە، تۆزێک کارکتەرەکان و چەکوشتەکان چارەسەر دەکەم، تۆزەکان دەشتی کردێکەوە، تۆزێک یاریەکە بۆ gamer ان ئاسانتری، بەڵام بێگومان easy game مان نییە. زانیاری نوێمان هەیە لەسەر یاری Marvel 1943 Rise of Hydra. ئێستاش باوەڕ ناکەم کە ئەو یاریە لەلایەن Skydance دروست دەکرێت بڵاو دەکرێتەوە، بەڵام بڵێم چی مهم ئەو یاریە بڵاوکەرەوەی هەیە، publisher ی هەیە، publisher ەکەشی Plaion ە. Plaion پێشتر یاریەکانی Saints Row یان بڵاو دەکردەوە، Outward یان بڵاو دەکردەوە، لەگەڵ یاریشان هەو بەناوی. Chorus کە پێم وابی لە 2021 بڵاو کرایەوە زۆر باسی ئەو یاریەمان کردو لە channel پێشتر کاتێک کە بڵاو کرایتەوە شتانە کە یاری شەنزە بەڵام یاریی زەبەلاحی وەک 1943 مارڤڵ 1943 Rise of Hydra Captain America تەبی Black Panther تەبی کۆمپانیا Skydance مهم Skydance کە ئەو ستودیۆی نوێیان دروستیان کردیە کە پێشتر یاریەکانی Uncharted یان دروست دەکرد هیوادارم ئەو یاریە سەرکەوتوبی هیوادارم. Apex Legends update ێکی نوێ لە بۆ دێ بەناوی Shockwave کەوا نەخشەی نوێ تێدایە map ی نوێ تێدایە بێگومان کارکتەر جلوبەرگی نوێی کارکتەر تێدایە بۆ هەروەها تۆزێک gameplay یشیان بڵاو کردەوە لە ڕێگەی trailer ەکە کاندەک شتی نوێ تێدایە لە حرەکات و لە جوڵە و لە شتی تەرتیبات و ئەشتانە کە میم یعنی یاریی live service ە. کەسێک هەر بەڕاستی چوە کۆمپانیای FromSoftware ی داوەتە دادگا بەهۆی ئەوەی کە یاری Elden Ring زۆر قورسە و ناتوانێت تەواوی بکە. بەڕاستی ئەو شتە ڕوویدابوو لەم هەفتەیە okay. تەنیا نیوەی یاریەکانی FromSoftware م پێ دەکرێت لە بەرەو یاریەکان زۆر زۆر قورسن تەنان کە دەشیان کەم نازانم نیوەیان چیان تێدا لە بەرەوی هەموو شتەکان شاردراینەوە. So چ دادگای دەڵێ کاکەوانە فێریان لەم کردیە پارێک زۆریان لەم وەگرتی و ناشتوانم ئەو شتە بکەم کە پارەم پێدایە. Gameplay نوێمان هەیە لە بۆ یاری NBA 2K25 کە NBA NBA basketball ە زیاتری لەسەر نازانم. واروە بەپێی راپۆرتێکی نوێبی یاری Goat Simulator ی ڕەسەن یەکەم یاری Goat Simulator بە شێوەی remaster دووبارە بڵاو دەکرێتەوە لە کاتێکی ئەم ساڵ لەسەر تای console و PC. Update ێکی نوێمان هەیە لەسەر Dragon Age The Veilguard کە چەند جارێکە ناوی بگۆڕدرێ بەس مهم ناوی ئاخیری Veilguard ە Veilguard ە ببورن Dragon Age Veilguard دەڵێن لە مانگی داهاتوو بەرواری بڵاوبوونەوەی یاریەکە ئاشکرا دەکەین کە بەڕاستی زۆر زانیاری نییە بەس ئەوەندەی لێ زانیم. Capcom بە فەرمی ڕایگەیاند کەوا سەرجەم لایەنەکانی بزنسیان، کارکردنیان و دروستکردنی پارەیان بەرەو پێش ڕۆیشتیە و بە حەیاتی ئەوەندە پارەیان بەدەست نەکەتیە کە عەفیە Capcom زانا کۆمپانیا ئەگەر یاریەکانی خۆی gamer ی خۆی بناسی یاریەکان لە بۆ gamer ی خۆی بڵاو بکاتەوە و بێگومان قازانج دەکەین. دوا شتیش کە باسی بکەم دەمەوێت تۆزێک باسی Avengers یش بکەم کە زۆر نابەزیە قیچ کە ڕۆبەرت داونی جونیەر دەگەڕێتەوە لە بۆ ئەوەی ڕۆڵی دکتۆر دومی بگێڕی لە هەردوو فیلمی Avengers Doomsday و Secret War ی کە بەڕاستی نازانم چ برێم لەبەرەوەی دڵخۆشم کە ڕۆبەرت داونی جونیەر یاخود Iron Man دەگەڕێتەوە بەڵام کو دەگەڕێتەوە ئایا variant ێکی جیاوازی تۆنی ستارکە ڕۆڵی دکتۆر دومی دەگێڕیم چکە من کات خۆی کارتونەکانی دکتۆر دومم بینیوە کە تۆزێک تۆنی ستارک دەچیت لە هەندێک شتی یان مەبەستیەنەوەیەکەوە تۆنی ستارک کات خۆی ها دەیگوت دیوارێک لە ئاسن دروست دەکەم لە دەوری زەوی تاوەکو کەس نتوانێت بێتە ناوێ یاخود هێشمان کات سەری ئەو نوعە ئەو نوع تۆنی ستارکە بەجدی ئیشەکەی دەکەم یان ها بەڕاستی کارکتەرێکی دیکەی لەلایەن ڕۆڵی ڕۆڵگێڕی Iron Man ی تۆنی ستارکی ڕۆڵەکەی دەگێڕدرێ. Russo Brothers دەرهێنەری دوو فیلمی ڕابردووی Avenger دەگەڕێنەوە دڵخۆشم بەڵام تۆزێک شک و گومانم زۆرە وەروا زیاتر لە 80 میلیۆن دلاریش ئەو جارە دەدەنە ڕۆبەرت داونی جونیەری لەبەروی هاتەوە. مهم دڵخۆشن بە هاتنەوەی تۆنی ستارکی بە شێوەی دکتۆر دوم یاخود نا لە comment بۆچونی خۆتان بنووسن. Okay خۆشەویستانم زۆر سپاس بۆ بینینی ئەم ئەڵقەی پرۆگرامی 01 ژیری چاوتان ماچ دەکەم هیوادارم بەرنامەکەتان بەدڵ بی تکا دەکەم دگمەی like subscribe لەبیر نەکەن تا ئەڵقەی داهاتوو بەخوای گەورەتان سپێرم خوداتان لەگەڵ.